من دەچمە سەر هەندێ هەواڵی دیکە. تەمان لە چاوپێککەوتنیی تایبەت لەگەڵ ڕوودا وەزیری سامانە سروشتەکانی حکوومەتی هەرێمی کوردستان باسی ئەوەی کرد بنزین هەرزانە بێت لە 23 مانگەوە، یعنی لە دوێنێەوە دەبوو بنزین لە هەرێمی کوردستان هەرزان بێت، چونکە لەگەڵ بەغدا ڕێکەوتون بۆ ئەوەی بنزین لە بەغداوە بێت و بە نرخی 650 دینار بدرێتەوە بە هاونیشتیمانیان و لە هەموو هەرێمی کوردستانیش. تەوان ئەمە چاوەڕوانێکی زۆری لای خەڵک دروست کرد، یعنی تەسەور ناکەن لە دوێنەوە چەند نامە بۆ من هاتووە کە بۆچی بنزین هەرزان نەبوو بەدوادا چوون لە سەرم بابەتە بکەین. من ئەمڕۆ لەگەڵ بەڕێز دکتۆر کەمال ئەتروشی وەزیری سامانە سروشتەکان حکومەتی هەرێمی کوردستان قسەم کرد، لێم پرسی کە ئێوە مزگەنیتان دا بە خەڵک کە بنزین هەرزان بێ، بەڵام دیارەوە دوو ڕۆژ بەسەرەوە دێت پڕێشتا بنزین هەرزان نەبووە. وەزیری سامانە سروشتەکانی حکومەتی هەرێمی کوردستان باسی ئەوەی کرد کە لەگەڵ وەزیری نەوتی عراق شەوی ڕابردوو دیسان قسەی کردووە، ئەو بەهۆی سەرقاڵبوون بە لووتکەی بەغدا کە بۆ وڵاتانی دراوسێی عراق ئەنجام دەدرێت لە کووەیت بووە، بەڵێنەکە بەڵێنی داوە کە هەر گەڕایەوە لە کووەیت ڕێکەوتنەکە جێبەجێ بکە، ڕێکەوتنەکە ئاسانەوە کە وڵێ وەزارەتی سامانە سروشتەکانی حکومەتی هەرێمی کوردستان لیژنەیەکی دروست کردووە بۆ ئەوە. چاوەڕێوەن وەزارەتی نەوتی عراقیش لیژنەیەک دروستکە لە ماوەی یەک دوو ڕۆژی داهاتوو لیژنەکە کاری خۆیەکە. بنزینەکە لە هەرێمی کوردستانە، کۆمپانیای کار بۆ وەزارەتی نەوتی عراقی بەرهەم دێنێ، بەشێکی لێوە دەبێت و بەشێکیشی لە کەرکووکەوە دێت. وەکو وەزیری سامانە سروشتەکانی حکومەتی هەرێمی کوردستان گوتی پرۆسەکە زۆری پێناچێت ئەگەر وەزیری نەوتی عراق بگەڕێتەوە و فەرمانەکە دەربکات بۆ ناردنی بنزین، هەموو ئیشە لۆجیستیەکان خەریکە تەواو بن لە گواستنەوەی و هێنان و دابشکردنی بەسەر بنزینخانەکانی هەرێمی کوردستانە. هیچ کێشەیەکی گەورە لە بەردەم پرۆسی هێنانی بنزین نییە لە بەغداوە بۆ هەرێمی کوردستان، تەنها ئیشکی تەکنیکی ورد ماوە کە لە ماوەی دوو سێ ڕۆژی داهاتوو ئەو کێشەیە حەل دەبێت و بە دڵنیایی وەک بەڵێنیان بە خەڵک داوە، وەک وەزیری سامانە سروشتەکانی حکومەتی هەرێمی کوردستان گوتی بە دڵنیایی ئەم بابەتە لە دوو سێ ڕۆژی داهاتوو حەل دەبێت و بنزین لە هەرێمی کوردستان هەرزان دەبێت.